دوای 9 سال کار کردن تا ئێستا ئەنجومەنی باڵای کاروباری خانمان یاساگی تایبەت بەخۆی نیە بەپێی پێڕەوێک لە ئەنجومەنی وەزیرانەوە دەرکراوە کار دەکات. ئەمەش چەندین جار کێشەی بۆ کاروباری ئافرەتان دروستکردو و داوا دەکەن خولی پێنجەمی پەرلەمانی کوردستان پرۆژە یاسای ئەنجومەنی باڵای کاروباری خانمان تێپەڕێنێت و پەسەندی بکات. بۆ دەبێت دامزراوەیەکی ژنان بەشێک بێت لە ئەنجومەنی وەزیران، بۆ نابێت دامزراوەیەکی ژنان لە ئاستێکی گەورەتر و فراوانتر بۆ ئەوەی بتوانێت وەڵامی هەموو ئەو پێداویستیانە بداتەوە کە ژنانی کوردستان ئەمڕۆ چاوەڕوانی لێکەن. بۆیە بە ئومێدەوە سەیری کابینەی نوێمەکەین و داخوازیمان ئاراستەی بەڕێزیان کردووە کە دەبێت لە ماوەیەکی کورددا لە خولی پەرلەمان ئەمجاری پەرلەمانە با بڵێن یاسای ئەنجومەنی باڵای کاروباری خانمان چێتە جێبەجێکردنەوە. بەپێی زۆرینەی ئامار و داتاکان دۆخی ئافرەتانی هەرێمی کوردستان لە بەدەستهێنانی ماف و بەشداریان لە دامەزراوە و ناوەندەکانی بڕیاردا بەراورد بە عێراق باشترە، بەڵام ئەوە خواست و داواکاری ئافرەتانی هەرێمی کوردستانی جێبەجێ نەکردووە. بەردەوام داوای زیادکردنی ڕێژەی ئافرەت لە دامەزراوەکانی حکومەت دەکەن. ئەگەر بێت و ئەم پرۆژەیە با بڵێن دەربچێت و هەموو لایەکان راازی بن لەسەری ئەمە مافێکی زۆر ئەیاد بە ئەنجومی باڵای خانمان. ئەو کات ئەنجومی باڵی خەمان هەچی لە مەسلحەتی ئافرەتابێت، هەچی لە مەسلحەتی کچابێت، هەچی لە مەسلحەتی پەرۆدەی مناڵابێت ئەی کات بەبی بگەڕێتەوە بۆ ئەو لاەنێککە با بڵین ڕیان پێ بایە خودڕیان پێنەیە. لەسەر بنەمای هاوبەشی کاری ئافرەت لە پرۆسەی سیاسی و نیشتیمانیدا لە ساڵی 2010 ئەنجومەنی باڵای کاروباری خانمان دامەزرا. تا ئێستاش پۆستی سەرۆکی ئەنجومەنی باڵای کاروباری خانمان نەخراوە تا ڕیزی دابەشکردنی پشک و پۆستی لایەنەکان لە هەڵبژاردنەکاندا. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.